الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. کتابەکە لەکەنتان هەیە وەنیە؟ بەس بریە کتابەکان هەمووی یەک ئەوە بە ئەمیش دوای تەڵەبم کردی کتابەکی و هەم بدەنێ نەیان دایمی هێشتا. بە هەر حال، بسم الله الرحمن الرحيم. أما موقف الشيوعية من الإسلام كبشتنا أبندر لكنا من لاپەڕە 71. موقف الشيوعية من الإسلام. لێرە بەڕێزان کە تەماشا دەکەمە لە دەرسی ئەسالیبی داوا، طبعا ئەوەمان نییە برێن بۆن منە هەموو ئەو هەوەکو خینەوە بکەین، چونکە ئەم کتابەکە تەواو نابێ. ئەمە دائما مەفهومی لە شتەکان وەردەگرین تا دەگەوینە سەر ئەسلی بابەتەکان ئینشاءالله. ئەوەی لێرە گرینگە، یعنی موقفی شوعیەت کە تەماشا دەکەی بەرامبەر بە ئیسلامەتیدا، ئەگەر دوای کۆمەڵێک نمونە و شتی جوان باس دەکەم مؤلف لێرانە، بریتیە لە چ؟ ئەوان ئۆندی پێیان بکرێ محاربەت الدعوە الئیسلامیە، چونکە ئەو دوانە نەهجیان ناگاتە یەکتری. ئەوان حیساب لە بۆ شتێک دەکەن کە نەبوونی خودایە، نەبوونی قیەمە، نەبوونی ئەو جۆرە شتانەیە، کەسی ئیسلامەتی پێچەوانەی ئەوانە. لۆیە ئەگەر تەماشا تاریخی شوعیەت بکەی بە عومری خۆی، ئەوەی کەوا کردیتی زۆربەی زۆری محاربە و ڕاگرتنی داوای ئیسلامی بووە و قەتل و عامکردنی ئەفرادەکانیشی بووە، کە ئێستا دێین ئاماژەی پێ دەکەین کە ئەوانە زۆر زۆر زەرەریان لە دیندا. بەس بزانە لە کوێن دەرەوە لە بۆی چوونە. لێرە تەماشا دەکەی، یعنی لەو وەثائیقی کە هەبووە، وەثائیق کە کەوتیتە دەست نووسرایە، دەڵێ: إننا نواجه في الاتحاد السوفيتي تحديات داخلية في المناطق الإسلامية. یعنی ئیسلامەتی هێشتا هەر براو دەبیتەوە. دەڵێ وەکو ئەوەی وابی برێی مەبادئی لینین کە ڕەسی شوعیەتە، تێدەگەی، ئەوە هێشتا تێری نەخواردبی لە خینڕێژتنی مسلمانان، یعنی زۆر زۆر مسلمانانیان قەتل و عام دەکرد و دایانکوشت. هەستان چیان کرد؟ گوتیان سێ نقاتی ڕئیسی تەطبیقەکەین لۆ مواجهەکردنی قەزای داخلی. جا لۆی بزانن کە ئێستا زۆر جار وێشت بە بەرچاوتاندا دەکەوی، ئەو وەختە بە بیری دێتەوە کورە ئەوە هەمان فکرەی شوعیەتە، فکرەی فلانە ئیستیفادەی لێکردی هینایتەوە ناو مسلمانان. سێ نقاتیان دانا کە بکرێتن. یەکەم، وا نیشاندەن کە ئیسلام هیچ عیبەکی نییە، هیچ ئیشکالیەی نییە، حتا تەواو سەیتەرەی بەسەدا دەکەن. لەوەی سەیتەرە بەسەر ئیسلامەتیدا بکەن و خەڵک ڕابکێشن لە بۆ جانبی شوعیەت، وا نیشاندن کە نەوە سڵحمان ئەمە لەگەر ئیسلامەتیدا هەیە. ئەوە یەک. دوو، تشویه سمعة رجال الدين، ئەوانەی کەوا ڕموزن لە ناو دین، داعیەکان، سمعەیان ناشرین کەن، تشویهیان بکەن، والحكام المتدينين واتهامهم بالعمالة للاستعمار والصهيونية. دائما برێوان عایدی جوولەکەینە، ئەوە جوولەکەی لە پشتە کاکە. ئێستا نابینی تەماشاکە ببینی، ئێستا هەر هەندێک شتێ بۆ وەکو واقع دەدیترێ. یعنی ئێستا بۆ نمونە بەسیترین مثال، لە عێراق مزاهرە دەکرێ و 100 کەس زیاتر کوژرا، 3-4 هەزار کەس بریندارە، ئەوە دەستەکی لە پشتە. کورە کابرا نان نییە بخوا، نان نییە بخوا، کارەبای مەزبوط نییە، ئاوی مەزبوط نییە، شتی مەزبوط نییە. ئەوە چت پێ دەرێ؟ هەر دەرێ دەستی لە پشتە. لۆ وەت پێ دەرێ؟ ئەو شتان لۆ بڵاوەکرێتەوە و ئەوانە دەگوترێ؟ لەوەی لە جێی دیکەش کە بیانەوێ قەمعی ئەو جۆرە شتانە بکەن کە کاکە ئەوانە بە دەستی دەرەکیوە دەکەن، ئەوە ئەوانە دەیانەوێت دەستی دەرەکی داخیلی ناو ئەو جێبی و ئەو شێوە دەست مشکلت هەیە. ئەوە تا برێن ڕئیس وزەرای عێراقی دەڵێ کاکە ئەوەندە نیشتەجێ بووم بکەن، ئەوەندە پارەی بدەنە عاتلین عن العمل، ئەوەندەی بدەنەوە، ئەوەندە. معنای تۆ کەسرانت هەموو هەبووە، معنای ئەوە خەلفیاتی ئەو شتە ئەوانەیە کە تو نەتکردی ئێستا ئەوە پەیدا بووە. لێرە تەماشا کە ئێستاش چاوت پێ دەکەوی داعی بشێوێنە، یەکشی قسان دەکە دەڵێن دەستی لە پشتەکە ناکو نایگرن، ئەوەی دەیگرن دەرێن وەڵا عایدی خۆتیان ماوەشکە بەری دەدەن. ئەوێ یعنی هەر یەکە فلیمەکی لۆ دروست دەکەن، تەشویه سمعە یا حەقەتەکە ناکەوتە بەرچاو. جا لۆیە دەبی داعی زۆر لەوانە عاقڵتر بی. ئێمە لە شەرع چمان هەیە؟ گومانی باش بە خەڵکی، گومانی خراپ نابن تا شتێک بە چاوی خۆمان نەبین، تا بەڵگەیەکی مەلبوس لە دەستماندا نەبی. لۆیە فێر لە مسلمانان نەکرێ، یعنی زۆر اعتیادیە کەسێک ئیتیهام کەن، شتێکی لەسەر بڵاوکەنەوە، بە خراپەیەک ئیتیهامی کەن، تەشویهی سومعەکەی ئەو شخصە بکەن، یعنی کۆمەڵێ شتی ناشیرن لەلایەنی ئافرەتەوە، لەلایەنی پارەوە، لەلایەن کۆمەڵێ شتەوە ئیتیهامی دەکەن، کەچی لەوانەیە ئەو پیاوە تێدا بەری ئیش بی، هیچی تێدا نەبی. ئەمە لە ئیسلامەتیدا ڕادەوەستین، هیچ پەلەمان نییە ئیتیهامی خەڵک بکەین و قسەی ناشیرنی پێ برێن، یا کابرا بەخۆی ئیعلانەکان وتەیە واقعەکە کەوتە بەرچاو، ئەو وەختە لۆی فێرمان لێ نەکرێ. سێهەم، خوێندنی دراسەتی ئیشتراکی لە تەواوی معاهید و مەداریس و کولیات و هەموو جێگایەکاندا.. ئەو ئیشتراکیەتەی کەوا شوعیەت دەیڵێ بکرێتە مەنهەج، بکرێتە مەنهەج و بخیندرێ، یانی دابندرێ لە هەموو جێگایەک و لە هەموو شوێنێکدا. خۆ دەشبینی ئێستا زۆربەی جێیان هەیە ئێستا کە شام متەئەسیرە بەو فکرەی کەوا لە شوعیەتدا هەیە، خەڵکێک هەیە باوەڕی بەواندا دروست بووە. جا ئەمە بەڕاستی ئەو نوقتەی کە من پێم گرنگ بوو، یانی بزانە یەکێک لە مخەتەتاتی ئەوانە عالەمیەن بریتی بووە لە لێدانی داعیەکان. تەشویه کردنیان، ناشیرین کردنیان، ئێستاش ببینە لە زۆربەی زۆری لە دونیایەدا داعیەکە یان دەگیرێ مەسەلەن یان دەرەکرێ یان ئیتیهام دەکرێ یان حەسرەکرێ لە جێیەکی نابی بڕوا، یەعنی کۆمەڵێک شتی خەراپی زۆر لە بۆ دادەنێن کە لەو وەسائیقانە هەمووی ئەوها باس کرابوو. جا لە ئاخیری دەڵێ چ؟ دەڵێ حەل چییە لەو ئەو قەزیەیە؟ یەعنی ئەگەر ئەوەمان کرد. دەڵێ، الحیلولە دون قیام حرکە دینیە فی البلاد مهما کان شؤنها ضعیفا والعمل الدائم بیقظة لمحو ای انبعاث دینی والضرب بعنف لا رحمة فیه لکل من یدعو الدین ولو ادی الی الموت. حتی ئەگەر بشیان کوژن توندیان لەگە بەکار بینن. لە هەر جێیەک زانیتان دین زیاد دەکا ئەنگۆ توندوتیژی وەکاربین با ئەو توندوتیژیە بتە سەبەبی مردنیشیان. زۆر اعتیادێ سجن کە بگرە بکوژە مهم وەیە ئەوە زەرەر پێ لە ئەوان بداتن. پاشان تەماشاکە ئەوە هەمووی لە وەثائیقەکانی ئەواندا هاتیە کە سڕیە لە کنیان. دەڵێ تەشجیعی مولحیدەکان بکەن کتابەت بنووسن حڕیەتی کاملیان بدەنێ هجوم سەر ئیسلامەتی بکەن. باشە یعنی مەجالیان پێ بدەن تەعن لە دین بدەن لە پێغەمبەر دەن صلی الله علیه وسلم لە خوا بدەن لە هەموو شتێک بدەن لە مەجالات لۆیان بڵاو کەن و مێزگردیان لۆ بکەن شوێنیان لۆ دانێن جێگایان لۆ دانێن یعنی ئیعلامیان بکەنە عایدی پارەیان بدەنێ لۆ چ بەس لۆ خاتری ئەوەی تەشویهی سومعەی مەسائلی دینی بکەن ملحیدەکان مەجال پێ بدەن لۆ قسەکردن و لۆ گۆتنی شتەکان دە خۆ زۆر جار ئێستاش وا بە چاوی خۆت دەبینی جاری وا پیاوێک ملحیدە مەسەر ڕێی پێ دەم بەردەوام هەفتانە بەردەوام بەرنامەی هەیە خۆ ئێستا ڕێ بە تو نادەم بچی لە ئەمریکای زەدی ئیعتیقادی وان قسان بکەی لێرە لە ئیعلامە ڕێی پێ دەدرێ دەڵێ بڕۆ کاکە قسان بکە ئەوە یەکە لەو وەسائیلانەی لۆکبکردنی دەعوەی ئیسلامی کە ئەوە زۆر تەسیری و کاریگەریدا هەبووە. جا ئەو دەعوە بانگەوازەی خۆیان کە دەیان کرد لە بۆ ئیشتراکیەت مەسەلەن بانگیان دەکرد کە کاکە تو مەسیحی و تا پێغەمبەر عیساش پیاوەکی فەقیر بوو پیاوەکی ئیشتراکی بوو دایمە لەگە فەقیران بووە محەممەد صلی الله علیه وسلم عینەن بە هەمان شێوە پیاوەکی ئیشتراکی بووە ناڵێ پیاوەکی پێغەمبەر بووە لەلایەن خواوە هەڵبژاردرا و مەنهەج و دینێکی هەبووە پیاوەکی ئیشتراکی بووە پیاوەکی ئیشتراکی بووە تێگەی یا وەکو ئێستا زۆر جار وایە خەڵک مسەقەفە پێغەمبەر صلی الله علیه و سلم پیاوەکی کۆمەڵایەتی بوو یعنی بەس کۆمەڵایەتی بۆ تەواو هیچی دیکەی نەبووە هەموو جانبەکانی بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم کە بێی تەخسیسی بکەی وە زوڵمە نە بەتەنێ کۆمەڵایەتی بووە نە بەتەنێ طبی بووە نە بەتەنێ مەسەلەن تەماشاکەی سیاسی بووە دەولی بووە ئەوانە هەمووی پێغەمبەر صلی الله علیه و سلم لە ژیانیدا وجودی هەبووە یعنی یەک تەرەفە ئەو وەزعەی نەگرتە بەردەست. جا لێرە پێدا هاتی هەر لە وەثیقەی بزانە چ دەرێ دەڵێ هەر شتێک کە دەروێش دەیکا بزانە هەر بە نەسە بە عیبارەتەن هەر شتێک کە دەروێش دەیکا یان ڕیجالی دین لە خۆیان ئەوانی جاهیلەکانیان ئەوانە هەرچی خورافات هەیە شت هەیە بە مل ئیسلامەتی دابین بڵێن ئەوە دینە بڵێن ئەوە دینە چونکە ئێستا ئەوان لێرە لە چ ئیستفادە کە بزانە و شوعیەتە بە حساب ئەوان بەخوان هەموو ئینسانی مسەقەفیان تێدا هەموو ئینسانی تێگەیشتویان تێدا تەماشاکە دەروێش چ دەکە فەقیر هەموو دەم و چاوی تەماشاکەی پرسی درێژ کردیە هەمووی جاری وە هەیە ڕەشک و ئەسپێی تێدایە تەماشاکەی هەر مزگەفتیشیان لێوەگرتووە بوویتە تەکیە ناوەکەشی گۆڕدرا حەی ئەڵای پێ بکە ئەوەی پێ ئەوە دینە دەرێ ئەوە دینە ئێ کابرا تەماشاکە ئەتو ئینگلیزێکی بینێ پرۆفیسۆر بیبری وەرە مسلمان بە بەدوو دەروێشێک ئێس چ دەرێ کابرا ئەوە دینەکەی محەممەدی صلی الله علیه وسلم کە دەتانگو وەرە و بەدوی کە و یعنی ئەو وەچە جوانەی نیشان نادا کە لە ئیسلامەتیدا هەیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم ڕۆژانە خۆی بۆن خۆش کردیە سیواچی کردیە جل و بەرگی پاک و خاوێنی لەبەر کردیە جل و بەرگی تایبەتی هەبووە لە بۆ ڕۆژی جومعە خیتابی کە لەگەر خەڵک کردی هەر بەو شێوازە هەموو هەفتەی ڕۆژە خۆت بشۆ ڕۆژێ پێنج جار دەست و دەم و چاو و دەست نوێژ بشۆ جوان و ڕێک و پێک بە کەشخە بە یعنی ئەوانە نایتە بەرچاو وەرە ها دیتیتە ئەو ئەوەی بە زەرجی لە خۆیدا دەبی لە زگت بدەی لە ڕوومەتت بدەی نازم خەنجەری لەسرت بدەی ئەو ئەوە دین ئەوە تەمسە ینی ئەو عیبەینی بە مل ئیسلامەتیدا دەینی یان بۆ نمونە مەسایل هەندێ خۆ مەلا لە مەلائیکەتەوە نەهاتیو بەلا بەشەرە لە ناو کۆمەڵگادا هەر غەڵەتێکەکە بەملی دینی دابینە ئەوجا ئەوانە چیانە کرد تەبعەن پێشتر و سیفەتی ئیستشراقەکانیش بوو لە دوای ئەواندا بە هەمان شێوە مەسەلەن خەلیفەیەک خینی ڕێشتیە. زەلامی کوشتیە، عالەمی سجن کردیە بۆ نمونە. ئەوە دین ئەوهای پێ دەرێ وها بکا. وا نییە کاکە، دین نییە. شەخسەکە لۆ خۆی لەناو دین وا دەکا. لۆیە زۆر غەڵەتە مەسەلەن فیئەیەک جەماعەتێک شتێک پەیدا دەبی بە ناوی دین شتی دەکات و برێ ئەوە ئەوە ئیسلامەتیە. ئەوها نییە. ئەوان دێن دەیانەوێ ئەو سومعەیە لەکەدار کەن. ئێستا من ئەگە خراپەیەکم کرد ئەمنم دەیکەم. دین نییە بیکات. ئێستا هەر کەسێک زەلامی بکوژی بۆ نمونە ئایا ئیسلام پێی گۆتێ بیکوژە؟ ها یان خوای گەورە پێ فەرمێ بە هیچ شێوازێک دروست نییە ئینسان خینی یەکەکی دیکە بڕێژی ئەوە منهەجە لە ئیسلامەتی بەس ئەو لێی لادا کەواتە بە تەمثیلی دین ناکا. ئەمە لۆیە لێرە دەبی زۆر ئاگادار بین کاتێک کەوا شتێک دەگۆترێ بە ناوی دین یان بە ناوی دیندا دەکرێ ئەسلی دین لەو جۆرە شتانە بەریە. إنما ئەوە فعلی ئەشخاصە کردەوەی ئەشخاصە عیلاقەی بە مەسائل دیندا نییە. ئەمن هیچ مەجبور نیم دیفاع لە خەلیفەکی ئیسلامی بکەم کە خینی ڕێژتیە ماڵی عالەمی بردیە سەوڕەیەکی هاتە پێشی کپی کردیە دەیان زەلامی کوشتی چیشم پێدایە من؟ ئەوە ئیشی من نییە. لەبەرەوەی کوشتیتی خوا لە ڕۆژی قیامەت محاسبەیەکە یەک زلەی بەلاش لە یەکێک دابی محاسبەیەکە. ئەوە دینە ئەوە ئەسڵە. ئەگەر بیە گەورە ئەوە ئەو هایە. نابی مەسەلەن زوڵم و توغیان بکەی کە تو لادا لەو ڕێگایەدا وی ئیسلامەتی خۆی علاقەی پێدا نییە. لەسەر ئەشخاص حسابە نەک لەسەر قورئان و سوننەت. ئەو زەوان چیان دەکرد؟ ئەوە خراپەی ئەو ئەوەیە ئەوە کردیتی ئەوە یعنی عیبەکان پێ دەنووسن. ئەو جا پاشانیان گۆ خرافات لەناو خەڵکدا بڵاو بکەنەوە. خرافات شتی باتیل شتی بێسەروبەر. یعنی دین بکەنە خەون خەون. مەسەلە خەونەکم دید ئەوها چوومە مەکەی و خەونەکم دید ئەوهام کرد و پاشی هەنجیرە شتی باتیل کە لەگەر عەقڵ ناگونجێ. ئەو مەولودنامە و ئەو شتانەی دەبینی هەمووی ئاساری ئەو جۆرە شتانەیە. بڕۆ ببینە تەماشاکە و یعنی تەماشاکە برێ دنیا لەسەر پشتی گایە. ئەوە پێیان برێ برێ لەوێ برێ عارد دەلەرزێ و گایەکە مێشە کاتە سەر پشتی کلکی دەجوولێنی. لۆیە دنیا ئەو لەرزێ دەکە. خۆ خەڵک هەمووی عولەمای جیۆلۆجیا دەزانی مەسەلەن. ئێستا مە یەک حەدیسمان نییە لە پێغەمبەرەوە صلی الله علیه وسلم بۆ نمونە بڵێ عەرد دەلەرزی لەبەر هۆکارێکی وا. بەس پێغەمبەر صلی الله علیه وسلم ئاماژەی بە هەندێک شت کردووە کە گوناحی بەنی ئادەم تەئسیری هەیە کە وە شتێکی مەعقولە. دروستە؟ دەڵێ وما نرسل بالآیات إلا تخویفا. قورئانە فەرمێ کە بوومەلەرزە نێرین، لافاو دەنێرین، شتێک دەنێرین لە جێیەک زیاد دەکا وە تەخویفە، ترساندنە. باشە ئەوە لەلایەن رب العالمین. ئەو دەهات دەبێت چ؟ بیگۆڕە قەلبی کە بیکە چ؟ گایەک لە پشت دنیا هەموو لەسەر پشتی گایەکەی دانرا. کەس نازانێ ئەو گایە چ دەخوا، چێ لەوێی دانایە. تێدەگەی؟ ئەوە لەسەر تاریکیە، تاریکی لەسەر ڕووناکیە، لە خوارەش کەس نازانێ چ هەرایە. ئەوەی لەو عالەمێ بخینەوە هەقت نەبی. دیتیتە دینیان چ لێ کردیە؟ یەعنی کردیتیانە مەولود دەروێش مەسەلەن خەڵکی پیرێژن و پیرەمێرد ئەوانەی کە زایع بن لە ئاخیری عومری ئەوان بدەنە دەست مەسائلی دینیەوە. دین بەو شتانە نابێ. دین گەنج و جاحێر و مەسەلەن داعی و بانخواز و شتی علمی و ئەو جۆرە شتانە بە جوانی بینی بە خەڵک ڕابگەینی. جا لۆی بەڕێزانم کە دەڵێن ئەمە دەعوە زۆر زۆر گرینگە، ئەتو مێشکت ئەبتەوە، فکرت ئەبیتەوە، ئەتانی بێیە ناو خەڵک، ئەتانی قسەیان لەگەڵ بکەی، ئەتانی دیفاع لە مەسائلی دینی بکەی، یەکجار ئەوها بە شتەکان ناخەرەتی. لۆیە زەرورە ئێستا تۆ ئەوڕۆکە شارەزابی بزانی چ شتێک باتیلە لە ئیسلامەتی بە دوور بێخی و خورافات و شت لەو لای دانێ و هی دوژمنانی ئیسلامەتیە ئەو جۆرە شتانە دەکەن. ئینەما ئەمری خوای گەورە قورئان و سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم بەریئە لەو شتە ناڕێک و ناڕەوا و ناشیرنانەی کەوا کە نە لەگەر عەقڵ و نە لەگەر مەنتیق و نە لەگەر هیچ شتێکەدا ناگونجێتن. جاوە ئەوان بە فێر ئەوەیان دەکرد. وایان لێکرد وتیان وە لێ بکەن یعنی مسلمانەکان بەس اسمیان بمینێ فعلیان نەبینێ و حتی نەسی قسەی وەثیقەکەی خۆتیان فلیکون الآن مسلمین اسما اشتراکیین فعلا ببن بە اشتراکی ببن بە شوعی بەناو مسلمان و بە فعلش فعلی شوعیەت و بێدینەکان هەموو ئەنجامەدەن و دەیکەن حتا دەرێ ئیسلامەتیەکان ئەتاوێتەوە. بەڵام خوا لە قورآنە فەرمی ويمكرون ويمكر الله والله خير الماكرين. فرب العالمین ئەوەی گرتیتە بەرکە ئەو جۆرە شتە بکە. طبعا ئەگەر تەمەشا حکمی شوعیەت کەی لە پەڕە لەکنە من شێ 74 حکمی شوعیەت یعنی ئەوانە بەڕاستی خاستەن لینیل کە ئەویان یەکێک لە مەقولەکانی خۆی کە لۆ برادەرەکانی دەنێری لە ئەو کتابەی کە هاتیە حەقیقەت الشوعیە دەڵێ گرنگ نییە لەسەر ڕووی زەوی ئەگە بکەینە چار بەش سێ بەشی لە ناو ببین لەوەی بەشەکەی دی ببتە شوعی بەس بە شوعیەت بمینێتەوە. المهم یعنی تۆ تەماشاکە یعنی چەند فەرقی هەیە لەگە دیراسە و مەنهەجی ئیسلامەتی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە وەفات دەکە قەرداری جوولەکەکە نایکوژی لۆ نایکوژی حەقی ژیانی هەیە. ئەدی ئەو چ دەرێ سێ بەشی بکوژە لۆی بەشی چارەم بە شوعیەت بمینێت یان بەس ئەوەی شوعیە بمینێت و باقیەکەی دی حەقی حەیات و ماف و ئەوەی ئەوەی کە ئێستا شوعیەت زۆر جاری وا هەیە شانازی پێوە دەکا حتی قسەی خۆیتی دەڵێ چێ؟ التصوير العلمي للدكتاتورية لا يعني شيئا أكثر من القوة غير المحدودة، القوة التي يسودها أي نوع من أنواع القوانين والإجراءات، وإنما تعتمد مباشرة على العنف وحده. تەواو دیکتاتۆریەکی سرف، ئیعتیمادیش لەسەر توند و تیژی، هەر شتێک مواجهەمان بوو ئەوە دەبی ئەمە بەو نەوعە بەو شێوازەی لە ناوی ببەین و کۆتایی پێ بین. یعنی یەک لە شتە هەرە سەیرەکانی کە باس دەکرێت لە مەسەلەن بۆ نمونە ستالین، ئەوانە هەمووی ڕەسی شوعیەت و گەورە و بەحساب مفەکیر و بیرمەند و دانا و زانای شوعیەکانن، درێغی ناکرد لە کوشتنی خەڵک. یەعنی زۆری خەڵک دەکوشت حەتای گۆ بەریئەکانیش کە هاتنە مەحکەمە مێلن دەرچن بیان کوژن زایعیان کەن بە هەر نەوعەشی بوو مەحاکەمەی کە و ئەمری ئەدامی لۆ دەرکە خێزانی ستالینی خێزانی خۆی تێگەی تەڵەبەیەکی لەگەردا بۆ وەختی خۆی لە کولیەی کەوتیتە سجنێ و بەری بووە ئەمری ئەدامی لۆ دەرچوو ئەویش تەکلیفی لە ستالین کردیە کە نەجاتی بدا یعنی لەوەی ڕزگاری بکەیش گوتی تۆ ئەوە ئیشی دەوڵەتە تەدەخلی ئیشی دەوڵەت نەکەی ئیش خۆیشی ئافرەت نییە ئەویش گوتی باشە وای لێ بێ وای لێ دێ سبەینێ کوڕی من وای لێ دێ خێزانت وای لێ دێ هەموو کەسمان ئەدرێتە مەحکەمە و لەوێن دەریش بەری ئیش بی و ئیعدام ئەکرێ وای لێ دێ شەعبی ڕووسی بە کامل ئیبادە دەبی لەسەر دەستی تو. گوت تۆزەک هادی بووە تۆزەک هادی بووە هادی بووە قاوەیەکی لە بۆ هینا شەربەتێک شتێک گەرێن سەوائیلی لە بۆ هینایە ها ئەوەی بخۆ. خواردی دایە پێنج دەقەی پێ نەچوو حەیاتی لێ بڕا ژاری لۆ تێ کرد بوو تێگەی فەوڕەن کوشتی ئەو جە ڕاست چۆوە ناو گۆتی جێیەک حەفلە بکەین حەفلەیەک هەبوو چۆوە ناو حەفلەکە و هەر پەڕینەکە وەلا کە ئەنەهو دەرێ هیچی نەکردیە تو خێزانی خۆ بەدەستی خۆت بکوژی بەس لەبەرەوەی دیفاعی لە کەسێکی بەریء کرد یعنی ئەتوو چ چاوەڕێ لەو نەوعە شەخساکەی هەموو ژیانی پێغەمبەر تەماشاکە صلی الله علیه وسلم یەک جار لە ژیانیشیدا قومە ژەهرێک شتێکی نەداوەتە خەڵک ئەوە دایتێ ژنی خۆی و کوشتیتیشی لەبەرەوەی دیفاعی لە چێ کردیا لە کەسێکی بەری کردووە جا لۆیەکە شارەزابی لە حیاتی ئەوانە تەماشا دەکەی و جا دەزانی ئەوانە چ خینێکیان ڕێژتی و چ مسلمانێکیان کوشتیە حتا لە بخارا سەمەرقەند قەوقاز لەو جیهانە کە ئەمری ئیلحاد دەورێکی نەبوو مسلمانان قیت بوونەوە جیهادیان بەرپا کرد بەرامبەر بە شوعیەت هەر هەمویان ڕاوەستان لەوێن دەرەجە ئێستاش نامەیەکی ئەوان هەیە هی شوعیەکان کە شانازی پێوە دەکەن ستالین نامەیەکی نارد گوتی کاکە جەیشەکە ئینهیاری هینا بەرامبەر ئەوان ئەوەندە زۆر خەڵک دیفاعیان لە دین کرد چونکە چونکە زانیە ئەوان بگەونە وێندەر یعنی بەری ئیش بن هەر دەیان کوژن ئێغزائی دەن لەسەر مەسائیلە دینیەکەی لەسەری ڕشت بوون لەبەرەوەی ئەوە جیهادە و فی سەبیل الله ئەوان شوعیە تۆوان موسڵمان دێن خاچیان داگیر دەکەن تێگەی دیفاعشیان کرد جەیشی ستالینیان شکان. نامەیەکی نارد لۆ هەموو دەوڵەتی ئیسلامی لۆ هەموو جێگایەکان کاکە هەر کەس حڕیەتی تەدەیونی خۆی دەکا پێشتر وەها بوو غەدریان لەنگۆ دەکرد زوڵمیان دەکرد هەر کەس لە جێ و ڕێی خۆی ئیشی خۆی بکە هیچ ئەمە ئیشکالیەمان لەگە کەس نیە و هەڵەیەکی تەکنیکی بۆ ئەو شتە ڕوویدایە ئێستا بەس ئەو نامەیە دەین نەگۆڕێ هەر کە موسڵمانان جاسوسیان لە ناو بوو وەری گرت هەمووی لە جیهاد گەڕانەوە و شوێنی خۆیان بەجێ هێشت و هاتنە جومعە و جەماعەت لە ڕۆژی جومعەدا هجومی کردنێ هەتا ئێستاش بە شەریان نەدیتراوە لەو وڵاتانە هەر هەمووی کوشتن هەر هەمووی کوشتن تێگەی یعنی ئەو ها خین ڕێژێک بۆ بەو ئاستە کە زدی ئیسلامەتی بووە بە فێر و بە ساختە و بە ئەو جۆرە شتانە زۆری لە مسلمانان شەهید کردیە یعنی زۆر شتی ناڕێک و ناڕەواش یعنی تەعزیباتی سەیر سەیریە کرد یعنی یە مەسەلەن یەکێکی لە داعیەکان گرتبوو هەرە داعیە دیارەکانی ئیسلامەتی لە ناو قۆرتەکیان نابوو هەرچی مسلمان هەبوو یعنی بزانە چ شتێکی پیسن ئەوانە یعنی کە باسەکرێ ئێستا مەسەلەن لە شوعیەت لە ئەوروپا لەو جیهانە هەمووی بەو قادرمانە بەسە کەتینە کەتینە ئەو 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 ئاستەی ئەو حکومیان کە کەوتیتە ژێر دەستی قۆرتی لێ دابوو داعی لە ناو دانابوو هەرچی ئەسیری موسڵمانان هەبوو دەی هینا دایەنا باشە وەرە پیسایی بکە بڕۆ بەو کابرای داکە دەی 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 حتا پاشی سێ ڕۆژ لە ناو پیساییدا غەرق بوو تێدا مردخوای گەورە بە شەهیدی قبول کە تۆ تەماشا تەعزیبی ئەو بەشەرەکە تۆ ئەو بەشەرێک ئینسان ئەوها ئەزیەت بدا ئەوە شایانی ئەوەیە ئەو ئەو هەرا و هەوڵای لۆ بکرێ و مەنهەجەکەی بە شتێکی جوان تەماشا بکرێ. جا لۆیە بزانە دوعات لە دنیادا ئێستا ئێمە لێرە تەماشا دەکەین دەڵێم ئەمە خەریکین ببینە داعی و ئیشێ بکەین و خزمەت بکەین خەڵک زۆر عەزیەتی دیتە خەڵک زۆر خینی ڕژە خەڵک زۆر زەحمەت و کاری ناخۆشی دیتە ئێستا کە دێتە بەرچاوت ڕاوەستە با قیامەت دابێ بزانن ئەوانەی عەزیەت و ئازاریان دیتە چ ئەجرەکیان هەیە لەکن خوای گەورە. ئەوەی هەر جاری واش هەیە نییە بە تەقەیەکی بەسیت یعنی واز لە هەموو شتێکی دێنی لە ماری خۆت دانیشە ئێ دانیشە دانیشە لە ماری خۆت دانیشە باشە تێگەی وەڵاگە ڕۆژی قیامەت عرافت بەبەرکەوی هوردت نەکەن لەگەڵ لێدانێ گەلە باش ئەدی کۆ خۆ تو لە دوای عەینەن قیامەتەکە وەکی ئوموری دنیا بینە بەرچاوت بزانە ئایا لە قیامەت خوا چت دەداتێ لەسەر چ ئەجرت دەداتەوە؟ تۆ چت کردێ لە بۆ رب العالمین مەسە خۆ معرض مەکە قەت لۆ خراپە ئەوە بکە قاعدە ها لە بۆ مصیبەت لە بۆ ناخۆشی بەس ئیسلامەتی چت پێ دەرێ لە بە ناخۆشی هەرمێ پشت مەکە تەنەزول مەکە مەیدە دەستی بر باشە من تەسمی لە ئەمری واقعیتم نا بەڵام ئەگە بەڵایەک لەلایەن خواوە هات ئێمە توانامان بەسەریدا نەبوو هەرەوەندە لەسەر سەبر بگری پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک ئالی یاسر دەبینی هەموویان عەزیەت دەدرن ئازار دەدرن چیان پێ دەفەرمێ؟ صبرا یا آل یاسر فإن موعدکم الجنە. لێرە واللە هیچم لۆتان پێ ناکرێت بەس سەبر بگرن مەوعیدی مە بەهەشتە دنیا نییە. واتیان گۆ لێرە شەهیدە بن دەڕۆن بەس سەبر گرن ها صبرا آل یاسر بەس سەبر سەبر بگرە مەوعیدی مە بەهەشتە ئێرە نییە. بەجی دێنن جا لۆیە مسلمان کە عەقیدە تەواو باوەڕی بە خوای تەعالا بی لە شوێن دەر وەفاتی کرد مەوعیدی ئەو بەهەشتە لەگە پێغەمبەر صلی الله علیه وسلم نەک لە دنیادا. لۆیە ئێستا ئینسان زۆر جاری وای بۆ مەسارا دادەبەن داعیەکان واز لە داوە و بانگواز بینن بڕۆنە لایەکی دیکە ئیشێ بکەن خۆ دین هەر ئەوە نییە تو هەر نوێژێ بکەی و ڕۆژی بگری و یان ئەو جۆرەشتان دین هەموو شتەکانە داوەیە نوێژە کۆمەڵایەتیە هەموو شتێکە لەوانە باش. ئەوجا نەک تەبعەن هەر لە کنەوانە مەسەلەن لە غوزلافیە کە باس دەکات لێرە ئەوانیش کە شوعی بووینە یعنی مسلمانیان ئەگرت بە نەسی قسەی خۆیان کە هاتووە ئیبادەی جەماعیان دەکرد ئەوەیان دروست کردبوو یعنی مەچینەیان دروست کرد بوو مسلمانیان لێدا کو گۆشتی هوردەکە ئێستا بینی وای قەسابی ئا بەو شێوازەی خین هێسک گۆشت هەمووی لەو دیوی دەهاتە دەرێ. نە یەک و نە دوو نە سێ و نە چار ئەوە لەوێن دەر لە یوغۆزلافیە ئەو ئەو جۆرە شتانیان زۆر ئەنجامەدا و کە ئەو کارە دزێ و ناڕێک و ناڕەوایەنیان دەکرد ئەوانیش لەوێن دەر یعنی ئەوانەی کە هەیە عموما یعنی زۆر زۆر کاری ناڕێک و ناڕەوایان نەکرد لە دەربارەی عەزیەتدانی مسلمانەکان. طبعا ئەوەی کە دەرێ لێرە کە برێن بە نسبەت ئێمەوە کەوا گرنگە ولكن ما هو صمام الأمان في إنقاذ البشرية اليوم؟ ئەوڕۆ ئەگەر تەماشا بکەیت دەڵێ زیاتر ئیسلامە دینێکی شمولیە غەیری ئەوەی ئیسلامەتیدا هەیە شمولیەتی تێدا نییە بەو نەوعی بڕۆ ببینە حتا لە کتابی مستەشریقەکان بخینەوە دەرێ ئەوە ڕێز نییە ئەتو مسلمانی بینی بیکەی بە مەسیحی ئەوە تەکریم کردنە دەری بینە لە ئیسلام مێلە بێتە ناو مەسیحیەتیش ببتە ملحید. ئەوە باشە دەرێ دینی نەمینێ لا دین بی بەس ئەگە بینێ دەرێ بیکەیە مەسیحی حساب کە ڕێزت لێ گرتێ گەورەت کردیە گەورەی مەکە بینە بیکە لا دینی لۆ ئێستا دەبینی تەیاری ئێستا هەموو خەڵک ناکەم بە مەسیحی بە جوولەکە هەمووی فکرەکە لە بۆ چییە؟ لە بۆ ئیلحاد لە بۆ عەلمانیەت لە بۆ بێدینی لە بۆ ڕەهایی لۆ ئینسان کوی دەژیێ با بژیێ چ شتێکی دەبیتن با بیتن بەڵام ئەوەی کە خوا ناردیتی بەڕاستی بەفووی دەوی ئەوانەدا ناکوژێتەوە ف لۆیە زۆربەی زۆری کوتابەکان لە تاریخی ئیسلامی و غەیری ئیسلامیش کە نووسیانە باس لەوە دەکەن کەوا ئیسلام دینێکە لە هەموو دینەکان شاملترە و لە هەموو شانە بەقوەترە. لێرە ئیذن فماذا عن الدعاة داعی چ بکە داعی چی لەسرە ئێمە وەکو دوعات یەعنی دائیمەن بەڕێزانم دەبی چ بکەین؟ دەبی دەست بەو کار و دەعوە و بانگەوازەی ئیسلامەتیدا بکەین. هیچ مەجالی تێدا نەما. یەعنی ڕاگرتنی دەعوەی ئیسلامی لە زەرەری ئیسلامەتیدا هەیە. دائیمەن ئینسان ئەبێ لەسەر بەسیڕەت، لەسەر ڕۆشنایی دەعوە و کاری بانگەوازی خۆی بکا. خەڵکیش وا دەزانی دەعوەکردن بەس بەوەیە کە مەسەلەن تو خیتابی بدەی، وتاری بدەی لۆ خەڵکی، ئەوە جوزئەکە لە قەزیەکاندا. بە ئەخلاق دەعوە ئەکرێ، بە قسە دەکرێ، بە عەمەل دەکرێ، بە سەدەقە و خێر دەکرێ، بە چاکە و پیاوەتی دەکرێ، بە هەڵسوکەوتی جوان دەکرێ، بە ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر دەکرێ، بە بەینی خۆت و خوای تەعالا کە جوانترین عیبادەت و چاکترین عیبادەت نیشانی خوا دەی، ئەو وەختە زمانیشت دەبی بڵێ خەڵک عیبادەت بکەن، بڵێ خەڵک تاعەتی بکەن. ئێستا تو بەس تەماشاکە ئەگەر کەسێک بە خۆی سیفەتێکی خراپی تێدابی، مەسەلەن ڕیباخۆر بی، ڕیبای بخوا بۆ نمونە دەتانی بە خەڵک برێ ڕیبا حەربە لەگە خودا و پێغەمبەر دەیکەن قسەکە هیچ تەسیری دەبی لە ناخی خۆت دات و مەرتاحنی لۆیە داعی دەبی لەکرە خۆی ڕادەست پێ بکە ئەو کەسە خۆی پاک بکاتەوە بینەک و بین الله مەزبوط بکە ئەو جە بڕۆ ناو خەڵک بڕۆ ناو عالم بێ دعوە بکەی نابی ئەو ها لەو گۆڕێ ڕابوەست ئێستا ئەو قسەی کە ڕبعی کوڕی عامر لۆمان لەگەر ڕۆستەم لەگەر مەلیکی ڕۆمەکان کە تەماشا دەکەی قسان دەکا ئەو سێ نقطەیەی پێگۆکە. ئیش و بانگەواز ئەبەو شێوازیە. کاکە ئەنگۆ لۆ چ هاتینە کرمە؟ ئاخر لۆ چ هاتینە؟ لۆ چمان بانگ دەکەن؟ پێش شەڕکردن ئەویش دەرێ اللە ابتعثنا لنخرج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد. طبعا ئەو قسەی لەبەر چ کرد؟ تەماشای کرد کە دەچوە کنەوی مەلیشی ئەوانەوها ڕاوەستایە هەر کە هەر دەست و هەموو دەبی ئەوها سەزدەی لۆ ببەن، خەڵکەکە بێ سەزدەی لە بۆ ببە. کە ئەو دانیشت عالەم دەبی هەموو ڕاوەستی. ئەوە تەماشاکە سەحابیە تێگەویشتووە و لە مەدرسەی پێغەمبەر صلی الله علیه وسلم پەروەردە بووە، دەزانی چ قسەیەک و خیتابێک دەکا و دەشزانن کێیان ناردیە لە بۆ ئەو جێگایانە. جا بزانە لێرە ئەو نقطەیە زۆر گرنگە. ئێستا بۆ نموونە سەحابە زۆر بوون ئەگەر بیان ناردبا لۆکن ئەو، بەڵام یەکەکیان ناردیە بە مەعنای کەلیمە وشیارە تێگەویشتووە. بیان ناردبا کوت چمان هەیە یان وەرن ببنە مسلمان یان هەمووتان دەکوژین. ئەوها ئیشەکەی تێک و پێکەدا تێگەی نازانی قسان بکە. خۆ هەموو کەسی ئەوەی نییە. جا لۆیێ پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک ئەبو ذەر داوای لێ دەکا یا رسول الله بم کە شتێک، یا ئەبا ذەر انک ضعیف، چ نابی و انها امانە، ئەو ئەمانەتە، خۆ خزمایەتی و دۆستایەتی نییە. ئەتو ڕاستە چەند ساڵە لەگەرە منی، بەڵام ئەو ئیشە بە کەلکەتو نایە. ئەو پیاوە دەنێرن تەماشاکە هەرچایی بە مەجلیسەکە دەکەوی یەکسەر کۆنترۆلی مەجلیسەکە دەکا لۆ خۆی. دەفەرمێ خوا ئێمەی ناردیە لنخرج العباد من عبادة العباد، کەس عیبادەتی کەس نەکا، یعنی ئەو دەوروبەرە گوێتان لێ بێ، ئەو عیبادەتی بەشەر نابی بکەن. لۆ چێ؟ إلى عبادة رب العباد. هەمومان خوا پەرستین، توش چیە توش زەلامە چوشیمە چی لۆ عالەم بتپەرستی، لۆ سەرت لۆ دابنوێنی، تێگەی لۆ ئەتو دابنیشی خەڵک ڕابوەستی. یعنی ئەو ئوسلوبە خیتابەیە ئێستا تەماشا دەکەی مەثەلەن زۆر بە قووەتە و موەجەهە لە بۆ ئەو مەقامە، لە بۆ ئەو جێگایە، لە بۆ ئەو شوێنە. یعنی تەماشاکەی خەڵک لەو وەزعە ناخۆشە نەجاتەدا، عالەمەکە گوێی لێ ڕاگرێ. فعلا تەماشاکە و خیتاب لە بەینی خۆیان و مەلیک کۆمەڵی حاشیە زۆری لە دەورەیە. هنگۆ عیبادەت لە بۆ چێکەن؟ لە بۆ ڕەب العباد. ئەدی خەڵک نا هەمووی دەبی بیکا، هەمومان وەکی یەکترینە. باش پاشان پێ دەفەرمێن ومن ضيق الدنيا إلى سعة الآخرة ومن جور الأديان إلى عدل الإسلام. دەڵێ تەماشاکە دینیان زەیق کردبووە، ئەبێ مەلیک بپەرستن، ئەبێ لەگەری بن. باب وانە من ضيق الدنيا إلى سعة الدنيا والآخرة. ئەمە وات لێ دەکەین بێ ناو خۆشگوزەرانی دنیا و قیامەت. تێدەگەی ئێستا کافر زۆر جاری وا هەیە توانی دنیا فەراهەم بینی لە بۆ خەڵک تا ڕادەیەک، تا ڕادەیەک، بەڵام ناتوانانی قیامەتیان لۆ دەستە بەرکە. لۆیە دەبینی ئێستا ئەوروپا لەو پڕی خۆشبەختیدایە بە حسابی خۆی، ها چیان لە ناو زۆرە، ئینتیحار لە ناویان زۆرە، خەڵک خۆ دەکوژی، یان لەو گۆڕی بابەت لۆ خۆ دەکوژی، خۆی دەکوژی تەواو، خۆی لەسەر جێ فڕێ دەداتە خوارێ و لەسەر عیمارە فڕێ داتە خوارێ، خۆی دێختە بن سکەی قیتاری و بە دەمانچەیە کەوتە بەردەستی خۆی دەکوژی و کۆمەڵێشت لەو جەرائیمانە ئەنجامەدا. یان جاری وا هەیە بەس لۆی بیکوژن دەچی ناو مەکتەبەکی منداڵ و مامۆستا و کۆمەڵێشتی زۆر دەک، ئەوە چییە لۆ دەکا؟ ئەو جۆ حاڵەتەک و دوو حاڵەتیش نییە، یعنی دیاردەیە لە کنەوان، دیاردەیەکی زۆر بە قووەتە. چونکە ئەو نەفەرە تەماشا ئەو قسەیە جوانەکە کە دەڵێ دەمانەوێت لە سعەتی دنیا و ئاخیرەتدا هەردوو تەرەفەکەی لە بۆ دەستە بەرکەین لە نەسی خیتابەکەیدا. سەلامەت بیانم. نەهاتینە بە کورتی پاشی هەنجینی ئەوەکەم هەیە، بەرنامەکەم هەیە، تەسجیل دەکەم و ڕاست دەڕۆم. ئەوجا بزانە یان چاریان کەیان بیان نێرەوە. با هەفتەی دادەی با تێکەرکەن لەوەی ئەو ئیشکالیەتە دروست نەبی ئینشاءاللە. باشە بەڵێ خەلەلی تەکنیکی بووە، چی ئەو سیاسیەکان چی شتێکی وا دەرێن. باشە ومن ضيق الدنيا إلى سعة الدنيا والآخرة. يعني لێرە لە ئیسلامەتی ئەوەی لۆ دەکا دووشتە، هەم سعەتی دنیا، سعة دنيا آية كان سيدة فرمي قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة. لە دنیاش خوای گەورە شتی چاکتان نەداتێ، لە قیامەتیش تایبەتە بەنگۆ. لە دنیا لەوانەیە درێ بە کافر و بە مسلمان و بە هەموو نەوعێک، بەڵام لە قیامەت تایبەتە بە ئیمانداران. جا لۆیە لێرە کە تەماشای دەکەن دێن هەر بسیڕن بێن باش. ئەی با کاکە تۆزە گوەرە پێش توخوا با مادەم جێگەیان ببین.